والله خوي سیماکەی بە بازارەوە دیارە دزی زۆر بووە جاران ماڵ جێبشا ترسد نەبوو ئێستا بەس لە کۆڵانەکەی ئێمە وابزانم چوار ماڵ بڕراوە لە وعدەی ئەم دوومانگە ئەمجا قەتڵ و کوشتن و هەموو ڕۆژ ئێمە دەنگ و باسی بردن و فڕین و کوشتن و فڕێدان هەمووی ئەبیسین ئەمە هەمووی نەتیجەی بێپارەیی و بێمەعاشی و بێئیشیە و ئەمانش ئاگایان لە ملەت نەماوە تەنها دزی و فزی و گیرفان پڕکردن و هەواڵەکردنی پارەکان بۆ دەرەوەی وڵات و قەسەر بەرزکردنەوە و ئاگایان لە فەقیر نەماوە جاران هەر کەسێک و مەشغوڵ بوو بەیش و کار و کاسبی خۆیەوە ئیسا کار و کاسبی نەماوە ئەوەیشی مۆزەفە موچە نەماوە یعنی شتەکان تابێ مەلەو خراپیە ڕاباشیش نابا بۆنە بێپارەوە هەموو شتێک هەموو شتێک ئەڕوا سەر پارە کەم کەس بێپارەی پێ ئیسا کابرایە لەو چایخانە چایمان خۆر تەلەفۆن لەدا دازارم بەرەوە قەرز دازار لەم ڕۆژا کابرا تەنە زۆر کا بۆی یەتر بووە دازار یەتر ئەمە کەی وڵات هەموو وەکارەی بێکاری نارە وڵات وڵای حکومەت داواکاریمان لە حکوومەتەوەیەکەوە مورچەی ئەم کارمەندانە بدا بۆ ئەوەی بازار بکرێتەوە و ئەم کەنجیە لەم بێپارە نەبوون و ئیش بکەن بەڵێ من یەک یەخۆم بێیشم برای چی لێ لە حکوومەت ئافگەین خۆی بەخوا هیچنی ئیشش نییە ئێمە پەنی پێماندا بە خواڕانم بۆ مناڵەکان پیشڕای کرد بووە شورتە یەکێ ئیسا حیوانشم فرۆشتە ئیسا دەسە پاچە بووینە چی بکەین ئێمە ئەمە ئەنفال دوای نیە کردین ئێمە برا مانگی ملیۆنی کەدا شورتە ڕۆی ڕای کرد لە من جێمیڵا و حەوانەکان فرۆشت و دەسە پاچە بووین ڕاستە نەگەرەکە ئێمە بەخوا ئیسا هەڵمە و دەشتە حیوانشم نییە دەور 15 ساڵ حیوانم ماوە چۆن ئەی چۆن ناترسم ئەی پارە کوە ئێمە وە کوێر لێکردن یاە کەسابەتێ بکەین بخوان فەلاحات بکەین زەراعات بکەین مناڵمانشی ڕای کرد لە دەستمان دەرش و ئاوەمە لێ یەکەم هەدەفی ئەوی ملل لە ناوە بات خەڵ لە ناوە بات خەڵ بێزار بووە تاوا بێزار بوو لەم حکوومەتە بەڕاستی هیچ ئیشێ نەماوە هەرچی ئیشێکش مابێت بە پارە ئەکرێ پارش ملت پارەی نییە توانم بڵێم لە ١٨ خەڵپارەی نییە لە ١٩ خەڵپارەی نییە خەڵ بەدبەخت بوو بەدەست ئەم ملەتەوە بەخۆ هەمووی بەدەست حکوومەتەوە فەوتا بەخۆ ئەرە وەڵا ئیسا حالیەن لە زۆر شوێن حاڵەتی دزی زۆر زیاوی کردووە نانی ڕاستی خەڵکیان کوشتووە بەڕاستی خەڵکیان بریندار کردووە بەڕاستی مەترسیەویش لەسەر خەڵک لەبەرەوە ئیش و کار نەماوە لە کورسانە بەنا بۆ دزی و بۆ پیاو کوشتن و بۆ هەموو شتێوان ئاستەکەین تامە زیای کردو و زیایشەکە ڕۆژانە خەڵیڵێ نیمە کە نەیبوو ناچارە ڕە پەنابە بۆ بەبەر دزی کردن نەمیناوە هێوادارشم نەبینم وەکو دوکاندارێک کامرێشمانەیە کامرێش چوار کامێرەمانی لە دوکانەسرە ڕای ئەوش هەر زیمان لێکرێ ئەیش زانین کە کابراان نیەتی زیاتر ئەوانی کە نیانە ئەواکەن بەڵی بێیشی بێ کاری نازان بڵێم تقریبەن قەلەقەیەکی ناو خەڵکا دروست کردە خەڵک بە عام بێزارە دزی کردن کەمە تا ڕادەیەکەمە باوڵادە نیەکە خەڵکە زۆر لە چاو ٢٠٠٩ بۆ ٢٠١٣ زیاترە ئەتوان بڵێم ٢٠٠٣ وڵا ٢٠٠٣ تا ٢٠١٣ لە چاو ماوە زیاترە بەرپرس ئەتوانم بڵێم هەر کەسی لێ خۆی بەرپرسە بەدرێژ تەماوێت لە حکوومەت دەست پێ بکەین ئێمە بۆ بەرپرسی لەن ئەوان حکوومەت ئەوان خەڵک بەخێوەکەن یان چۆن بڵێن خاوەنی بڕیارن ئەبێ ئەوان پێش شەمو کەسێک ئەوان بەرپرسن دوایەکە لەسەر خەڵک و سەر لایەنەکان لایەنە سیاسیەکان تر